بژانەوەی شارەکە بەردەوامە و لە ئێستاشدا گەورەترین پرۆژەی بەنداو لە سنووری پارێزگای کەرکووک کۆتایی پێ هاتووە و ئەویش بەنداوی خاصە چاکە لە توانایدایە 80 ملیۆن مەتر سێجا ئاو عەمبار بکات هاوکات بەڕێوەبەری دەرامەتەکانی ئاوی کەرکووک ڕایگەیاند بە گەشتیارکردنی ناوچەکە لەگەڵ دەستەی وەبەرهێنانی کەرکووک تاوتوێ کراوە. پروژه بنداوی خاصه چای که گورترین پروژه بنداو لسنوری پارزگای کرکوک لیستا دا کارکانی کوتایی پی هاتوا. خاصه چای یستا 13 ملیون متر سیجا آوی گلدراوی تی دایو لطواناشی دایا 8 ملیون متر سیجا آو امبار بکا. بنداوی خاصه چای لسالی 2009 لبوجه وزارتی درامتکانی آوی عراق که او که دکتور لطیف رشید وزیری بو بری 85 ملیار دیناری بو ترخان کرا. بەڵام دوای زیاد کردن و فراوان کردنی چند پروژه چی دیکە تێچووەکەی بۆ 93 ملیار دینار بەرز کرایەوە. بری پاری او بنداوه گەیشتە 93 ملیار دینار عراقی. او بنداوه طبعا پروژه چی زۆر زۆر گرنگە بۆ شاری کەرکووک که لروی چه لروی جنگوه چه لروی اوه او که آوی کشتوکال دابین بکه بو او دیانه دورو بری بنداوه که. بنداوی خاصه چای به یکیک لستراتیجی ترین پروژکانی پارێزگای کەرکووک دادن رید. بۆیە لەلایەن ئیداری کەرکووکی شەوا گرینجی تایبەتی بەو پروژه دراوە. بە جۆرێک پارێزگار بەردەوام چاودێری بە ڕێوەچوونی کارەکانی دەکات. بەڕێوەبەری دەرامەتەکانی ئاوی کەرکووکیش ڕایگەیاند بە گەشتیاری کردنی ناوچەکە لەگەڵ دەستەی وەبەرهێنانی کەرکووک تاوتوێ کراوە. دەستخۆشی ئەکەین لە دکتۆر نەزمەدین پارێزگای کەرکووک. ئەوش زۆر زۆر گرنگی داوەتە ئەو بەنداوە کە ئێستا کارەبای ڕاکێشاوە بۆ ئەو گوندانەی کەوا لەوێیە و هەروەها بڕیاری داوە کەوا جادەی قرتاوی بۆ بکا بۆ بەنداوەکە و هەروەها لەگەڵ کاک فەلاح قسەی کردووە بۆ ئەوەی کەوا لەڕووی ئیستیثمارەوە کەشتی سیاحی تیا بکرێ ئەو شوێنە ببێتە شوێنێکی سیاحی بۆ خەڵکی شاری کەرکووک. جگەل لە بەنداوی خاصە چای ڕووباری خاسەش کە بە درێژایی 20 کیلۆمەتر کەرکووک دەکات بە دوو بەشی خۆرهەڵات و خۆراوە ڕۆخەکانی ئەو ڕووبارەش زیاتر لە 8 کیلۆمەتر جوانکاری و بەردەڕێژی بۆ ئەنجام دراوە. لەبارەی بەگەشتیاریکردنی ڕۆخەکانی خاسەش بەڕێوەبەری فەرمانگەی دەرامەتەکانی ئاوی کەرکووک پرۆژەیەکی گرینگی ئاشکرا کرد. طبق چلی و خبات و امال یا پروژه چند آماده کردو بود لگل برای برایتی ریگوبان و هروها بلدی کرکوک و هروها املاچی محافظه امال دانشتین و پروژه که من دست نشان کرد بود او شونانه که بکریتا شونی چی هم شارستانی و هم گشتیاری او شونه بود بکریتا. ئەو کە بە یەکێک لە سەرچاوە سەرەکیەکانی ژیانی مرۆڤایەتی دادەنرێت و لە دوای سەدەی 21شەوە لەسەر ئاستی نێودەوڵەتی گرینگی تایبەتی پێدراوە تا ئەو ڕادەیی چەندین کێشە و ناکۆکی نێودەوڵەتی لەسەر ئەو سەرچاوە گرنگی ژیان هاتۆتە ئاراوە. ئیدارەی کەرکووکیش لە سۆنگەی هەستکردنی بەو گرینجیەوە ویستوویەتی لە هەگبەی ئاوەدانەکەیدا بایەخی تایبەت بە پرۆژەکانی کەرتی ئاو بەنداو بدات. دریا کامران، کانالی ئاسمانی کەرکووک. کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان